سڵاو بینەرانی زاری کرمانجی، وەکو دەزانن ئەمڕۆ 17ی 12ەیە کە ڕۆژی هەلکردنی ئاڵای کوردستانە کە 77 ساڵ بەسەر هەلکردنی ئاڵای کوردستاندا تێپەڕ دەبێت کە لە کۆماری کوردستان بۆ یەکەم جار ئاڵای کوردستان هەلکرا. ئەمڕۆ لە تەواوی شار و شارۆچکەکانی کوردستان، لە ئیدارەی سۆران، بە تایبەتیش لە سنووری قەزای مێرگەسۆر، لە هەموو دام و دەزگاکانی حکومی، لە قوتابخانەکان ئاڵا ئەو ڕۆژە بەرز ڕاگیرا و ئاڵای کوردستان هەلکرا. وەکو دەبین ئەمڕۆژ ئێستاش کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ناحیای گۆڕەت و پەیمانگای مێرگەسۆر ناحکومی بۆ زانستەکانی کۆمپیوتەر ڕێوڕسمێکی ڕێکخستووە بۆ بەرزکردنەوەی ئاڵای کوردستان و هەروەها چەندین چالاکی جۆراجۆر، بە چەندین چالاکی جۆراجۆر ئەو ڕۆژە بەرز ڕادەگرن. ئێستاش وەکو دەبینن کە لە پشتەوە ڕادیارە کە دەبینن ئاڵای کوردستان لەلایەن چەند قوتابیەکەوە بەرز ڕادەگرن. بەڵێ خۆشەویستان، ئەمڕۆ وەکو ئاماژە پێدا کە لە تەواوی شار و شارۆچکەکانی کوردستان، لە سنووری دارای سۆران، لە قەزای مێرگەسۆر ئاڵای پیرۆزی کوردستان هەلکرا و هەر بەو بوونەوە چەندین چالاکی جۆراوجۆر بەڕێوە چوون. هەر لە سنووری قەزای مێرگەسۆریش ئەمڕۆ لە دام و دەزگاکانی حکومی، لە قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی مێرگەسۆر ئەو ڕۆژە بە چەندین چالاکی جۆراوجۆر بەرز ڕاگیرا. ئەمڕۆ سەرۆک بارزانی، نێچیرڤان بارزانی، سەرۆکی هەرێمی کوردستان، هەروەها سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕێزدار مەسرور بارزانی هەر بەو بوونەوە پەیامیان هەبوو، هەروەها ئاڵای کوردستانیشیان بەرز کردەوە و مەسرور بارزانی، سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، ڕایگەیاند کە ئاڵای کوردستان ئاڵای هەموو پێکهاتەکانە. ئەمڕۆش وەکو دەبینی ئێستاش کە چالاکیەکە بەردەوامە و ئاڵای پیرۆزی کوردستان هەلکرا و هەر بەو بوونەوە چەندین چالاکی جۆراوجۆر ئێستا بەڕێوە دەچن. بەڵێ خۆشەویستان، وەکو ئاماژەم پێدا، ئەوڕۆکە لە برێن لە هەموو ناوچەکانی کوردستان، لە هەر چوار پارچەی کوردستان، هەتا لە وڵاتانی جیهان، ئەو وڵاتانەی کە کوردی لێیە، ئاڵای کوردستان هەلکرا و ڕێز لە ئاڵای پیرۆزی کوردستان را. هەروە لە سنووری ئیدارەی سۆران، لە قەزاکان، لە هەموو قەزاکان، لە سنووری قەزای مێرگەسۆر بە چەندین چالاکی جۆراوجۆر ئەو ڕێ و ڕسمە بەرز ڕاگیرا. ئێستاش وەکو ئاماژەم پێدا، پەیمانگای مێرگەسۆری ناحکومی بۆ زانستەکانی کۆمپیوتەر چالاکیەکی ڕێکخستووە و ئاڵای پیرۆزی کوردستان بەرز کرایەوە و پاش ئەوە چەندین چالاکی جۆراوجۆری دەبێتن و لە بەیانیش لە دام و دەزگاکانی حکومی، لە قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی مێرگەسۆر ئەو ڕۆژە، ڕۆژی هەلکردنی ئاڵای کوردستان، بەرز و پیرۆز ڕاگیرا. بەلێ.